ماوەیەکە شەڕ کەوتوتە نێو شار و شارۆچکەکانی باکووری کوردستان. لەم بارەیەوە ڕۆژی سێشەممە ژمارەیەکی زۆر لە هاوڵاتیان و چالاکوانانی مەدەنی و ڕێکخراوەکان و پارتە سیاسیەکان بەڕێپێوانێک گەیشتنە بەردەم بارەگای نەتەوە یەکگرتووەکان لە شاری هەولێر و پاش گەیشتنیان بۆ بەردەم بارەگاکە داوایان کرد کە دەنگی گەلی کورد بگەنرێتە هەموو جیهان. سەڵاتدارانی ئاک پارتی و ئەردۆگان نەیانتوانی دەرەنجامەکانی هەڵبژاردننی حوتی حوزەیران قبول بکەن، هاتوون سیاسەتێکیان پەیڕەو کرد کە سیاسەتی شەڕفرۆشتن بەرامبەر بە گەلەکەمان لە باکووری کوردستان تا ئێستا لە چوارچێوەی ئەو سیاسەتە بە هەزاران لە هاوڵاتی مەدەنی لە کادیری هەدەپە ڕاپێچی زیندانەکان کراوە. ئەو سیاسەتە بە شێوەیەک درێژیان پێدا تا کارگەیشتە ئەوەی قەتڵ و عامی گەورە بکرێ. مادەبوانی خۆپێشاندانەکە داوای ئەوەشیان لە نەتەوە یەکگرتووەکان کرد کە فشار بخاتە سەر حکوومەتی ئاک پارتی بۆ ئەوەی جەنگ دشت بە گەلی کورد ڕابگرێت و بگەڕێتەوە بۆ سەر مێزی گفتوگۆ و هەروەها نەتەوە یەکگرتووەکان بە ڕوولی خۆی هەڵسێت لە پرۆسەی ئاشتی و ئازادکردنی سەرجەم زیندانیانی سیاسی لە تورکیا و گوشارەکانی سەر ئۆجەلانی شەڵ بگیرێت. ئەم کوردێک کوبۆنینە کوبۆنی بسەر کەت ئینشاڵڵا وێ شنگال بسەرکەبێ وێ جەزیرێ بسەرکەبێ وێ کوردگی بسەرکەبێ سەرخۆبوون ئا کوردانە. دوای چوونە ژوورەوەی نوێنەرانی خۆپێشاندانەکە بۆ ناو بارەگای نەتەوە یەکگرتووەکان و کۆبوونەوەیان لەگەڵ نوێنەرانی نەتەوە یەکگرتووەکان لە شاری هەولێر بەڵێنیان بە نوێنەرانی خۆپێشاندانەکان دابوو کە ناوەستن تا دەنگی ئەوان بگەنرێتە هەموو جیهان. ئەو یاداشتەمان نسخەک لەوەمان ڕادەستیان کرد و پێمان گوتن کە لە باکووری کوردستان ببورن چ دەگوزەرێ کە چەند خەڵک شەهید بووە خەڵکی سیڤیل بێتاوان و ڕەوشی ئێستا شارەکانی باکووری کوردستان و ئەو تاوانەیە کە دەوڵەتی تورک لە سایە ئەردۆغان و حکوومەتی وەغڵو ئەنجامی دەدا بە وردەکاریەوە قسەمان لەسەر کرد. ئەوانش لەلایەن خۆیانەوە یاداشتەکان لە ئێمە وەرگرت و وعدیاندا کە سەری خۆیان ئاگادار دەکەنەوە لە بەغدا و لە ڕێگای بەغداوە بە تەسەلسول و مەراجع بەبێ ئەو قسەی کە ئەوان بە ئێمەیان گوت هەتا دەگاتە خودی بانکیمۆن ئەو یاداشتە دەڕوا. پاش ئەو باڵێنانەی کە نوێنەرانی نەتەوە یەکگرتووەکان لە شاری هەولێر بە نوێنەرانی خۆپێشاندەرانیدا بۆ خۆپێشاندەران بڕیاریاندا کۆتایی بە خۆپێشاندانەکە بێنن و بگەڕێنەوە ماڵەوە. ئەحمەد زێباری دەنگی ئەمریکا، هەولێر.